بەڵێ من کارمەندم، یەکەم کەسیش گەیشتم بە ئاگرەکەی، یەکەم کەسیش خەبەرم دا عەریق، بەس پێش ئەوەی خەبەری بدەم عەریق بەخۆم هەموو هێز و توانای خۆم بەکاریم یا دەرکەکەم شکان، تۆپ کلیل بوو، کلیلەکە بەس لە ساعی مەتعەمیە، بەخۆم دەرکەکەم شکان، هاتم لێرە دوو عەریقی لێ بوو، عەریقێکم ڕاشا بەتار بوو، عەریقەکەی دی نیوەی تێدا بوو، هاتم ئێرانە دووکەرێکی زۆر زۆر بوو، گوتمە تا عەریقەکەی بەتار نەکەم لێرە ناڕۆمە دەرێ ئەگە بمرم. عەریقەکەم بەتار کرد هیچ ئەوەشی نەبوو، بەس عەریقەشکەم نەکەم بایە ئاگرەکەم دەکوژاندەوە، چونکە زۆر کەم بوو ئاگرەکە یەکەم جار. سەبر سەبر تەشەنەی کرد ئەو تۆڕبانی ئاگرە ڕادشێشی دەباتە سەرەوە. ئەو شوێنە ڕەژی ئەمە شەوان بەجی دێلین نایکوژێنیەوە. ئەوش بنی فەعمە، ئەو فەعمە کارتۆنە. بوم مەقەرەکەش پلێتە ئێ پلێتەکە گەرم دادێ بە کارتۆنەکەی دەکەوی لێرە دوو عەرقم نەکەم بوو قلەچیان بەتار قلەچیان نیوەی تێدا بوو نیوەکە هیچ ئیسفادەکم لێ نەکرد بەس ئەو نیوە هیچکەی نەگرت بوو ئاگر نەگەیشت بوو ئەوانە ئاگرەکە سەبر سەبر تەشەنەی کرد لۆ ئەوە ناوی هەموو ڕوونە نە ئەو تۆربانی هەموو ڕوونە ئەو ڕوونە سەبر سەبر ئاگری دەگری دەستە سەرەوە لە دەرێ نابینی قاچی سەرەوەش هە بەهۆی ئەو تۆربانی ئاگری گرت.